خێزان و کەسوکاری چەکدارانی داعشن و لە خێوەتگەیەکی سنووری کەرکووک نیشتە جێکراون. زۆری ناژن و مناڵن. پیاوەکانیش بەشێکیان لە شەڕەکاندا یا لە بردوومانی فڕۆکە جەنگیەکان کوژراون. بەشێکیشیان یا لە زیندانەکانن یان شوێنیان نادیارە. خێزانێکی دوانزە کەسین و لە نێو خێوەتێکدا دەژین. ژنێک سەرپەرشتیان دەکات. ئەو خەڵکی گوندێکی سنووری حەویجەیە و بە تۆمەتی داعش هاوسەرەکەی لە زیندانە و کە سوکارەکەشی وەک خۆی دەڵێت لە شەڕەکاندا کوژراون. سەرزە و خێزانەکانی ئێرە چەکداری داعشیان هەبووە. من یەکێکم لەوانەی کە برا و کە سوکارم داعش بوونە. عشیرەتی ئێمە هەموویان داعش بوون. تەنیا ژن و منداڵەکان ماوین، بەڵام ئێمە هیچ تاوانێکمان نییە و ژن و منداڵەکانمان بادی ئەوە دەدەن. براکەم لە ڕێکخراوی داعش بوو لە حەوێجە بە بردوومانی فرۆکەکان کوژرا. من بەس براکەم داعش بوو، بەڵام ئێستا باوکشم بە تۆمەتی داعش دەستگیر کراوە. لێرە هیچ شتێک شارەوە نیە لەبارەی پەیوەندیان بە داعشەوە. هەر کەسێکیانە دوێنی بەڕاشکاوی باسی دەکات. ئەم ژنە بە ساڵە چوا جگە لە خۆیان پەیوەندی دانیشتوانی گوندەکەشیان بە داعشەوە ئاشکرا دەکات. سێ کوڕم چەکداری داعش بوون و لە بردوومانی فڕۆکەکان کوژران. دواتر منیشیان لە گوندەکە دەرکرد. بەس کوڕەکانی من نییە، گوندەکەمان پڕیەتی لە داعش. سەرۆی 35 ماڵ هەموویان داعشن. داعش جموجۆڵەکانی لە سنووری پارێزگای کەرکووک چڕ کردوێتەوە. جگە لە مەترسی کە سوکارەکانیان لە نێو خێوەتگاکان لە نێو شاریشدا وەک ئەم پەرلەمانتارە دەڵێت شانەی نوستویان هەیە و مەترسیدارن. خێوەتگەیشی زۆر لەو خێوەتگانە زۆربەی کەسوکاری ئەو داعشانەیە و بە تایبەتی ناو شاری کەرکووک ئێمە دڵنیاینەوەی کە زۆربەی گەڕەکەکانی ناو شاری کەرکووک هەندێک خەڵک خۆی تێخزانەوە بە تایبەتی ئەم هێزە ئەمنی کە لێرەیە نەیتوانیوە لێکۆڵینەوە لەوە بکا بەتەواوی بیان دۆزێتەوە. بە تاکید ئەبێ حکوومەتی هەرێم، هێزێکی ئەمنی حکوومەتی هەرێم لەگەڵ حکوومەتی ئیتیحادیا بتوان چارەسەری ئەوە بکەن بۆی تەختی ئەو شوێنانە بکرێ. لە داهاتوودا ئەگەر ئەوە نەکرێ بە تاکید ئەم سنوورانەوەزی بەرە خراپترە ڕۆ. بەپێی ئاماری هۆبەی ڕاگەیاندنی ئاسایشی کەرکووک لە 21 مانگی ڕابردوو تاکو 17 چەکدارانی داعش لە سنووری کەرکووک 46 کردەوەی تیرۆریستیان ئەنجامداوە و 31 کەسیش لە هاوڵاتیان و هێزە ئەمنیەکان کوژراون و بریندار بوونە. هێمن دەلۆ، کوردستان 24، کەرکووک.